کاکە خۆگر دەستەکانت خۆشبی خوێندنەوەیەکی هێمنانە و جوان و ناوازەیە هەوراز و نشێوی تێکستەکەت تەواو پاراستووە. ئەوەی بە دڵم بوو مۆسیقاکە لەگەڵ درامای ناو قەسیدەکە دەگونجێ و هەروەها هەناسە و بڕینی هەناسە و بەرزکردنەوەی دەنگ و نزمکردنەوەی دەنگیش هەمان حاڵەتە درامی ناو تێکستەکەیە. من وەکو خۆم چێژم لێ بینی. دەستەکانت خۆش هیوای سەلامەتی و سەرکەوتن و گەشاوەیی بەردەوامت بۆ دەخوازم برای شیرینم. پاییزی زەعیم. لە پەراوێزی ڕۆمانی پاییزی پەترێرکی گارسیا مارکیزەوە. تێبینی، هەر کەسێک هەستی کرد ئەم دەقە ڕەفتارەکانی دەگرێتە خۆی، ئەوا هەڵەی ئەم نووسینە و ڕۆمانەکەی گارسیا مارکیز نییە. بەڵکو هەڵەی کار و کردەوەکانی خۆیەتی. خۆ ئەگەر خۆیشی تێدا دۆزییەوە، ئەوا پێش هەمووان پێشکەشە بە ئەو. کەس بیری نایە لە کەیەوە بۆتە زەعیم. ئەوەی زانراوە کەسێکی ئاسایی نییە. دەتوانێ کانزاکانی ژێر زەوی بخوات و پێدەشت بە دارستانەوە بجوێت و ڕووبار هەڵقوڕێنێ و ئاسمان بخاتە باخەڵیەوە. مێژوونووسەکان دەڵێن توانای زەعیم لە ئەفسانەکانیش بەدەرە. دەتوانێت بە فوویەک چەندین وڵات بڕووخێنێ، بە هێمایەک مێژوو دروست بکا. کارەبا دەخواتەوە و نالەرزێ، نەوت دەخاتە گیرفانیەوە و ناڕژێ. زەعیم هەمیشە گلەیی لەوە دەکا وڵاتێکیان داوەتێ لە هاویندا پلەی گەرمای دەگاتە 50 و قسوور، لە زستاندا فرمێسک لە جادەکانیدا جۆگەلە دەبەستێ، پایزانیش لە جیاتی گەڵای درەخت، ئومێد لە بەژنی مرۆڤەکانیدا هەڵدەوەرێ. لە دنیا هێندە نەگبەت بوو تەنیا دەزانێ فەرمان دەربکا. دایکی گوتەنی بریا دارتاش بوایە یان معاون طبی یان هیچ نەبێ هونەرمەند بەڵام تەنیا دەزانێ فەرمان دەربکا هەموو سامانەکەی وڵاتێک و فتقێکە کە دەنگی ژانی زۆر لە فیکەی کتری دەچێ. دایکی لەگەڵ ئەوەی هەموو شتێکی وڵاتەکەی بەناوە بە گسک ڕاوی خزمەتکارەکان دەنێ گوایە دەستبڵاون و شەکری زۆریان لە چایەکەی باڵیۆزی تورکی کردبوو. هیچ عارەبانێکی سەوزەفرۆش نەیدەوێرا نزیک کۆشک ببێتەوە. ئامادە بوو شین و مۆر ببێتەوە لەسەر نرخی دەسکێک کەوەر. بە بۆیەی دەرگا و پەنجەرە چۆلەکە و زیقاوی ڕەنگ دەکرد و بە ناوی بولبول و کەنارییەوە بە وەزیرەکانی دەفرۆشتەوە. وێڕای پاڕانەوەمان، لە بەرچاوی میوانەکان و لە تەنیشت هۆڵی کۆبوونەوە، دەستی لە عادەتی سووتاندنی قشپل هەڵنەدەگرت. تا لە دانیشتنەکاندا مێشوولە نزیکی کوڕەکەی نەبێتەوە. ڕۆژێکیان ئابڕووی بردین کاتێک کوڕەکەی بە بەرگی سەربازی و بە تەواوی میدالیا ئاڵتونیەکانی سەر سنگی. لەتەک سەرۆکی میواندا سەرقاڵی پشکنینی پاسەوانی شەرەف بوو، خانم بە تەنگەتاو سندووقێک شووشەی بەتاڵی بیپسی دایە دەستی زەعیم و گوتی، مادام هەر دەچیتە دەرەوە، لەگەڵ دەستی خۆت ئەم شووشانە بدەرەوە دووکانی سەری فەرعەکە. بەوەندەش نەوەستا و هاواری کرد، گەر دەمزانی کوڕەکەم دەبێتە شت و ئەو هەموو سەرە سۆدە و مێخ زنجیرە دەبەستێ، دەمناردە مەتکەب. زەعیم ئەو ڕۆژنامەیە دەخوێنێتەوە کە خۆی بۆ خۆی دەری دەکا. پێی سەیرە چۆن نووسەرەکان لەو نەخێرە گەیشتبوون کە بیری چووبوو بیڵێ. یان ئەو زۆڵانە چۆن زانیان مەبەستی لەو نەخێرە بەڵێ بوو. زەعیم لە یاری شەتڕەنجیشدا قەڵای خۆش ناوێ. چونکە ڕاستە ڕێ دەڕوا. حەزی لە بازە خوارەکانی فیلە. قەڵا لە پاشا دوورە و فیل نزیک. لە منداڵییەوە دوژمنی بیرکارییە. تێناگات چۆن هەموو ژمارەکان یەکسان نین بە یەک، وەک چۆن میللەتێک یەکسانە بە ئەو. لە مێردمنداڵییەوە ڕقی لە فیزیایە. خۆی گوتەنی، زەعیم پێویستە دوو تەمەنی هەبێ، یەکێک بۆ پارە کۆکردنەوە و یەکێک بۆ خەرجکردنی. لە ئەزەلەوە حەزی لە کیمیایە. سەری مامۆستایەک بگوازەوە بۆ لەشی جاشێک، سەری تاوانبارێک بگوازەوە لەشی پارێزەرێک. کیمیا ڕێگەی پێ دەدا چۆنی بوێت سەرەکان بگوازێتەوە. زەعیم هەموو شتێکی لە پێناو ئێمەیە، ئێمەی بێوەفا. کارگەی جگەرەی داناوە بۆ ئەوەی بە دیار دەستکەوتەکانەوە بە بای دێین، کارگەی کلێنسی داناوە فرمێسکی خۆشی پێ بسڕین، کارگەی دەرمانی داناوە و هێند پەرۆشە لە گەچیش حەب دروست دەکا، باخچەی کردۆتەوە تا بە پارەیەکی کەم منداڵەکانمان کەروێشک ببینن. کەچی لە پاشملە دەچرپێنین، لای ئەو تەنیا پارە ڕیوایی سەحیحە. لە ڕاستیدا هێند نەدارە، ئاو چییە ئاو، ئاو دەخاتە بتڵەوە و دەیفرۆشێ. دروستکەری وەرزەکانە، بە قسەکانی بەهار دێنێ. بە کردەوەکانی پاییز. تاکە کەسە بتوانێت بە گوفتاری مانا بسڕێتەوە، بە کرداری جووڵە لە جووڵە بخات. زەعیم ڕاستی لە دواوەی ناڕوا، ڕاستی بۆتە فەرشی سوور و بەسەریدا گوزەر دەکا. خەڵاتی ئازایەتی دەداتە ئەو کەسانەی شتی دەگمەنیان هەیە، چاویان دەبینێ و سەریان کوێرە، پیت دەناسنە و ڕستە نازانن، دەنگیان نایە و دەنگ دەدەن. زەعیمی موفەددا لە ڕۆژی مافی ژناندا پرێمز دابەش دەکا. لە ساڵڕۆژی منداڵاندا باس لەو موعجیزەیە دەکا کە چۆن بەر لەوەی پێ بگرن، فێری کڕنۆش بوون. ئەو لاوانەی خۆشدەوێ تەزبیحی قەزوانیان پێیە و بۆینباغ نەبێ هەموو شتێکیان دەچێتەوە سەر باپیران. ئەو ژنانەی بەدڵە لە ناخەوە پیاون، هەر ئەوەیە بە شیلە ڕیشیان دەکەن و بە داو سمێڵیان هەڵدەگرن. زەعیم گوناحە تا ئێستا کەس خەبەرێکی ڕاستی پێ نەداوە، ژەمێکی بە تێری نەخواردووە. پاسەوانەکانی بە پاساوی ژەهر نیوەی چێشتەکەی دەخۆن، لە ترسی ئەوان هەنگوین لە کونی دیوار دەشارێتەوە. ناچارە بە دزی دکتۆرەکان ساوار بە گۆشت بخوا. ژیانی تایبەتیشی نەماوە. ناتوانێت بکۆکێت، بپشمێ. دەیخەنە سەر لاپەڕەی یەکەمی ڕۆژنامەکان و تیشکی دەخەنە سەر و لەژێر ڕۆشناییدا وتار دەنووسن. بێبەختییەکەی گەیشتە ئەوەی تووتی ماڵەکەی ڕایکرد و قسە نهێنییەکانی شەو و ترسەکانی لە کودەتا و فیکەی کترییەکەی بردە سەر جادە و ناو خەڵک. بە دەنگە زیقنەکەشی لاسایی قاقای ژنە خزمەتکارەکان و ئامۆژگارییەکانی دایکی دەکردەوە. ڕۆڵە، هەندێ پارە لە پشتیەک بشارەوە. گیانی دایە لەو کورسیە بتهێننە خوارەوە، هیچ ئیشێک نازانی. ئاخر تۆ قەسابیش نەبووی. یان خۆزگە دەنگت خۆش بایە. ئێستا شکور وەزیرەکان مریشکم بە ناوی چین و ماچینەوە لێ دەکڕن. لەو کورسیە بتهێننە خوارەوە ئەوەش نامێنێ کەسی دایە هەردووکمان پیر بووین بتهێننە خوارەوە دەبێ تەنیا سەیری ئەلبومی وێنەکانت بکەیت منیش حەوسەڵەم نەماوە چیتر سەلکە پیاز و دۆشاوی تەماتە و ژێر پیاڵە خوێ لە دراوسێکان قەرز کەم. مەیبینن لە وێنەکاندا پێدەکەنێت زەعیم گوناحە. گندۆرەیەکی بە قەڵەمبڕ پاک نەکرد و ترسی ژەهری نەبێ. لە نیوە شەواندا سەلاجەی بۆ قومێ ئاو نەکردەوە و ترسی تەقینەوەی نەبێ. بۆینباخێکی نەبەستا پەتی سێدارەی بیر نەهێنێتەوە. ژنێکی نەبوو پشتی بشوات و ئێواران شۆربای نیسکێنەی بۆ لێنێ و بڵێ پیاوەکە خۆشم دەوێیت و پەتاتەشمان نەماوە. کەسێکی نەبینی هێندەی سڵ لە قسەکردن دەکاتەوە نیو هێندە لە پیربوون بترسێ. نەک وەهمی سەرکەوتن، کەس نەبوو تامی دۆڕاندنێکیشی بداتێ، دۆڕاندنی دەستە دۆمینێک. کەس نەبوو لە بەرامبەریدا پێڕێکی پۆلیسیش دروست کا و دابەزێ، لە تاوڵەدا قاپووتێکی بۆ بکا. بە حەسرەت بوو سەربۆیاخکراوێک داشێکی دامەی بەخۆڕایی بداتێ و لە بریدا داوای شتێک نەکا. ئای! لە یاریشدا کەس ڕاستی پێ ڕەوا نەبینی. لەگەڵ ئەوەی پێیان گوتین چەندە منداڵێکی ساوا پێویستی بە فێربوونی ژەنینی شمشاڵە، ئەو نیو ئەوەندە پێویستی بە زانینی ڕاستییە. ناچار بووین بۆ قەرزی سەربۆیاخکراوەکان بچینە لای زەعیم. ڕێگەیان دا سێ کەسمان بچینە ژوورەوە. یەکە و جزمەیەکی سەقف تێکردنیان لە پێ کردین. لە ناو قوڕاوی ڕەنگاوڕەنگ بە بۆیەی دەرگا و پەنجەرە، سەربازێک کە هەر پێدەکەنی بە پێشمان کەوت. لە حەوشەکەدا مریشکی نیوە ڕەنگکراومان بینی. دەنووکیان لە وەهمی گوڵەبەڕۆژەی ئەو فەرشانە دەدا، بۆ وشکبوونەوە بە پەیکەرەکانی زەعیم داڵخرابوون. پیرێژنێکمان بینی مانگای دەدۆشی و پرتەوبۆڵەی بوو. سەربازەکە گوتی، ئەمە دایکی وەتەنە. تێگەیشتین پرتەوبۆڵەکان بۆ ئێمەیە. چیتان لە کوڕەکەم دەوێ؟ هەیەتی و نیەتی کورسیەک و فتقێک. نەک خۆی، ئەم مانگایەش لە ماڵەکەیدا هیچ نییە بیخوات. قازانی شیرەکەی لار کردەوە نیوەی بەتاڵ بوو. ئەوە نییە کاغەز کاوێژ دەکا؟ خۆزگە کاغەزی ڕەنگداریش بوایە. نەخێر ڕۆڵە، لەو کاغەزە جووت پەڕە خەتدارە خورشیدیانەیە کە ئەو میللەتە چاو برسییە شەکوای لێ دەنووسن. زەعیم بە تەنیا لەسەر مێزێکی نانخواردنی 19 کەسی دانیشتبوو. بە چاکەتێکی سپی کەتانەوە چاویلکەی خوێندنەوەی هێنابووە سەری لووتی. زۆر پیرتر بوو لەو وێنانەی بەیانیان لە ڕۆژنامەکانیدا سفتاحی مەراقمان پێ دەکرد. جەستەی بۆنی گیای زەردباوی سەر ئەو سەتڵە ماستانەی دەدا لەبەر هەتاوی چاوەڕوانیدا ترشابن. ڕەنگی دەستەکانی کەسکێکی ڕەشباو بوو. لە بری موو، قەوزەی تەنکاو و پوونگە و کووزەڵەی تەنیشت جۆگەلەی گرتبوو کە لە مەنجەڵی شەونخوونیدا بە ئاگری کزی دەسەڵات کوڵابوون. لووتی گرنج گرنج بوو، لە شێوەی بەردەپێی حەمام کە چەندین سەدە لە ژێر ڕەحمەتی کەفاو بووبێ. چاوەکانی لە چاوی ئەو پیرەمێردانە دەچوو. لە بەردەمی مزگەوتەکاندا موس و سیواک و لاستیکی بیجامە دەفرۆشن و هەموو گفتوگۆکان بەرەو ئاقاری ڕۆژانی ڕابردوو دەبەنەوە. هێندە بێکەس و ماندوو دەهاتە بەرچاو، پێمان سەیر بوو ئەو هەموو ساڵە ڕقمان لەو خێر و عەشق لەخۆ نەدیوە بۆتەوە. بە هێمنی ئەو کەسانەی لە هەژاری ڕاهاتوون و، بە منگەی حوتێکی بەساڵاچوو فەرمووی قسەکردنی لێ کردین. بۆمان ڕوون کردەوە کە سەربۆیاخکراوەکانی حاشیەی هیچ نەماوە لێمان نەبن. چونکە بەڕێزیشی یەکەکانی پێوان و پرۆسەی لۆگاریتم و بڕگە قوچەکیەکان و هاوکێشەی لێکەوتە و خشتەی لێکدانی نەدەزانی. ناچار بووین لەسەر شێوەی داپیرمان ژمارەکانی بۆ ڕوونکەینەوە. گوتمان، سەربۆیاخکراوەکان سێ 20 و 10، کە دەکاتە 70 جار زیاتر لە بەرهەمی ساڵانەی باخەکانی بۆکان، میوەیان بە قەرز بردووە. بە هێمنی لەبەر خۆیەوە چرپاندی، ئاخ، ئاخ. بەڵێ زەعیم، پیاوەکانت بە ڕووبەری دوو جاری هاتوچۆی نێوان ماردین و مەخموور، قوماشی کشمیری تورکی و کرێشەی هیندی و کریپ و مۆزلین و جەرسە و هینم دیارە و سەتەن و تیترۆن و چاوماریان بۆ ژنەکانیان بردووە. گوتی، ئاخ ئاخ. بەڵێ قوربان، بەقەد قورسایی قەڵاتی هەولێر، قەڵەم و بۆینباخ و نەعلی طوبی و جانتای دیبلۆماسی و موعەتەری ژێرباڵ و مقەویات و عەینەکی شەمسی و کەڤەر و مقەڵی و شیشی کەباب و پەرداخی سەفەریان بردووە. گوتی، ئاخ ئاخ. بەڵێ چاوەکەم، بەقەد قووڵایی 671 مەزبەحی دوانزە مەتری وێسکی دەمپڵ و شیڤازی سالوت و بلولێبڵ و ئۆلپار و بالانتاینیان بە خۆڕایی خواردۆتەوە. وەک داشکاندنێکیش بۆ جەنابتان باسی مەزەکان ناکەین کە تەنیا بابەغەنوجەکەی بەقەد ڕووبەری یاریگای سانتیاگۆ برنابیۆ دەبێ. گوتی، ئاخ ئاخ. بەڵێ گەورەم، بەقەد درێژایی تەلی عەموودەکانی کارەبای نێوان پێنجوێن و غازی عەنتاب، تەزبیحی عاج و کرمان و کەهرەب و سەندەلووس و قەزوانی لاسووران لە پەنجە ئاڵاندووە. گوتی، ئاخ ئاخ. بەڵێ عالیولمەقام، سەربۆیاخکراوەکانت بە تانکەری 72 هەزار لیتری فرمێسکی دایکی شەهیدان و خوێنی بانکی خوێنەکان و ئارەقەی کرێکاران و خوناوی ناوچەوانی نەخۆشەکان و نەوتی ناو چراکان و مەرەکەبی شاعیران و بارانی زستان و لیکی ساوا دەم بە مەمەکان و شەونمی بەیانیانی سەر گەڵاکان و هەڵمی نان و هەڵمی ئاهی جوتیاران و تەڕایی گونیەی سەر میوەی عارەبانەکان و تەڕی تەڕەشوعی دیواری مەکتەبەکان و هەڵمی هەناسەی منداڵە کلێنس فرۆشەکانی چوارڕیانەکان و. هەڵمی فووی دەستگەرمکردنەوەی پیرەمێردە قەڵەمبڕ و دۆخین فرۆشەکانی بەر مزگەوتەکان ئاودیو دەکەن. گوتی، ئاخ ئاخ. ئەی چۆن جەناب، بەقەد خەرمانی گەنم و جۆی دەشتی قەراج، بۆیاخی ڕەش و ڕەشی بۆز و باینجانی و قاوەیی و خورماییان بۆ سەر و بەر و سمێڵیان بردووە. لەوەڕگاکان ئیرەیی بە مەزبەحەکانیان دەبەن. داندۆک و کەشک و تەماتە پلیشاوەکانی سەر سینی سەربانەکانمان ئیرەیی بە ساوناکانیان دەبەن. شیرینیان لە ڕوخسارەکاندا برد و لە تفت و ترشیدا خاڵی ڕوومەتی یارەکانمان لێ بۆتە دەنکە سماق. گوتی، ئاخ ئاخ. بەڵێ حەیاتم بە کرێنی گەورە گەورە وێڕای کانی و سەوزایی گرد و گردۆڵکە و هەورازی گوندەکانیان بۆ مەزرەعەکانیان گواستۆتەوە. بە دەڕاسەی گەورە گەورە سڵاوی بەیانیان و سەرەخەوی دوای نیوەڕۆ و سەرەخۆشی شەوانی شارەکانیان دروێنە کردووە. دەخیلەی ساواکانیان کردۆتە ئینجانەی پەنجەرەکانیان. مانگیان وەک دەرهەمێکی زیو کردۆتە زینەی ماڵ. هەتاویان وەک لیرەیەکی ئاڵتوون خستۆتە قاسەوە. نیوەی خەڵکیان فرۆشت و بە پارەکەی دەیانەوێت نیوەکەی تر بکڕن. قەڵەمی مەکتەبی منداڵەکانیان بردین مێژووی خۆیان بە ئاوەژوویی بنووسنەوە. شیری گوانی مەڕوماڵات و مەمکی ژنەکانیان بردین وەچەی خۆیانی پێ گەورە کەن. دوعای بەربانگیان بردین تا لەو دنیاش هەر ئێمە بسووتێین. گوتی، ئاخ ئاخ. ئاخ ئەمانە بە پیری ئەو شتانەیان دەست کەوت کە لە منداڵیدا پێویستیان بوو. ئای دایە، دایکی من و وەتەنەی پلەی گەرمای دەگاتە 50 و قسوور. هەرچەندە موسەننا و سولاس و ڕوباع و توساع ژنم ناسیوە، بەڵام کەسیان خۆشی نەویستووم. ژنێک ترسەکانمی لە پەنادا بشارمەوە و جوانییەکی ڕوون بداتە دنیای ئاڵۆزم، بمکاتەوە ناوێکی سادە، بە چاو تام بکرێت و تامێکی ئاشکراش بێ بۆ میوەیەکی شاراوە. نەخێر، لە ژیانمدا ژنێک خۆشی نەویستم. شەوان وردە غەزەل و خۆشی درشتم دەخستە باوەشیانەوە، کەچی ئەوان بە ناوی یارییەوە ماچیان بە پارە دەدامێ. لێوگەستن و ئاخ و ئۆفیان پەیوەست بوو بە ژمارەی لیرەکانەوە. چاوقایمانە دەیانگوت لیرەی زیاتر بدە و نقەی زیاتر ببیستە. میدالیاکانت فڕێدە چونکە لە سینگم دەچەقێ. گۆزی فتقەکەت لێکەوە. بۆنی ئیسفنجێک دەدا تەپڵەکی جگەرەی سڕیبێتەوە. بە بێزاری بێوەژنێک لە گۆڕستاندا بە شوێن قەبرێکدا بگەڕێ. لە شمشێری پیاوەتیم دەگەڕام. بەیانیانیش لە جێگەکەمدا دەستم بۆ دەگێڕان و لە پاڵمدا نەمابوون. گیرفانەکانیان پشکنی بووم. موورووی سەوڵەجانەکەمیان بردبوو. یان چوارچێوەی ئاڵتوونی چاویلکەکەمیان دەدزی، یان بە ددان ئەستێرەی ئەڵماسی سەر شانی پاڵتۆ سەربازییەکەمیان قرتاندبوو. لە بری نامەی دڵداری، لە جیاتی لە دڵەوە بۆ گوڵ، عەریزەی عەرزەوەرگرتنیان بۆ دەناردم. لە دوایشدا لە دانیشتنی بەردەرگا و جلشۆرین و چنینەوەی لیفکەدا، بە تەنزەوە دەیانگوت، زۆری دانا و کەمی برد. هەتا ئەو مەدرەسەی کچانی تەنیشت کۆشکە غەمبارەکەشم دەرچوو مەدرەسە نەبوو. سەربۆیاخکراوەکانی حاشیەم کچەکانیان هێنابوو، گۆرەویی سپی و کورت بە قردێلەیان لە پێ کردبوون. بە تەوقە کەزی دەستکردیان بەستابوو. منیش. ئای دایە. بە حەربەکەم کونێکم لە تەلبەندی مەدرەسەکە کردبوو. دەمەو عەسران لەسەر ئاگر چاوەڕێی ئەو کۆترە کچانەم دەکرد. بە پسکویتی قونسوڵی تورکی و بەو لەتە کەبابە ساردانەی لە پاسەوانەکانم شاردبۆوە، ڕاوم دەکردن. دەلاقە بوون لە گۆڕی تەنهاییم. قسەیان موتوربەکردنی ڕەعشە بوو بە درەختی جەستەمەوە. بە نیگایان ئاوی وەستاوی گۆمی گۆشەگیریم دەبووە هەڵم. فتقەکەم لە فیکە دەکەوت. وەک ئەوەی گونکە هەویر بێ، دەیانخستە ناو لەپی بە عەرەق تەڕیان و بە میهرەبانی دەیانلاواندەوە. بنوو بچکۆلەکەم بنوو. دە زوو بوون بۆ بەستنەوەی برینم بە سرووشتەوە. درزێک بوون لێیەوە باران بە گونیەی وشکی دەسەڵاتم دەکەوت کە بەسەر باینجانی پیری ڕۆژەکانمدا دادرابوو. تا ڕۆژێک ئای دایە. دایکی من و ئەو خەراباتەی پلەی گەرمای دەگاتە 50 و قسوور. تا ڕۆژێک بە ڕێکەوت لە کچێکیانم پرسی، پۆلی چەندی؟ گوتی پۆلی چی بەڕێز؟ من ناخوێنم. دەستی برد و کەزیە دەستکردەکەی لێکردەوە. سەدریەی لەسەر سکە پڕەکەی لابرد. پێی گوترابوو، مەترسە، خەڵەفاوە و هیچی پێ نەماوە و تەنیا لەتە پسکویت بە گێلاسی لێوت و بە قۆخی تەڕ و تووکنت دادێنێ و تامی دەکا. ئای دایە! دایکی من و ئەو قیامەتەی پلەی گەرمای دەگاتە 70 و قسوور. سکم بە خۆم سووتا کاتێ گوتی، پێم سەیرە تۆ پسکویت بە ژێرەوەماندا دێنیت. لە کاتێکدا لە سەرەوە نان نییە بیخۆین. زەعیم دەیەوێ سادە بژی، لەبەرچاوی کامێراکان بەری نەشۆراوەی باخچەکان دەخوا و وەک پسپۆڕێکی کشتوکاڵی بە پێکەنینەوە دەڵێت، پەینی کەمە و پاشەڕۆی 26 گوێ درێژی نەخەساوی بۆ تەرخان کەن. بۆ ئەوەی لە میللەت نزیک بێ، چوارلای لاندگرۆزەرەکەی نارنجی کردووە، گوایە تەکسییە و بە نهێنی بە شوێن گرفتەکانی خەڵکدا دەگەڕێ. وێنەکانی، وشەکانی، قسەکانی، ماناکانی، ڕۆژەکانی، بورجەکانی، کۆشکەکانی، پارچەی گومانن و بەسەر شۆستەکاندا ڕژاون. چوونەتە ناو پیاسەی خەڵک و شەربەتی مێوژ و پاقلەی کوڵاو و زەرفی چەرەزات و چای خەڵووز. چوونەتە ناو نووزانەوەی نزمی مناڵە کلێنسفرۆشەکانی سەر جادە. ناوی، کۆمەڵە حەرفێکی دەرەوەی ئەلفوبێن و نوقمی مەرەکەبی خامە نەنووسراوەکانە. ئەو ئاڵانەی لە باڵەخانەکانیدا دەشەکێنەوە، دەسڕۆکەی خواحافیزین، دەسەسڕی فرمێسکن. دەسڕۆکەی خواحافیزین لەو تەیرانەی ژێرباڵیان پڕە لە متمانە. دەسەسڕی سڕینەوەی فرمێسکی ئەو مناڵانەیە بە ڕۆژ، عەبای دایکیان ڕادەکێشن بۆ کڕینی قەڵەمی ڕەنگ. شەویش بە دیار فانۆسەوە سەعی لە نەخشەی نیشتیمان دەکەن. هەموو شەوێک لە خەودا خەون بە نووستنەوە دەبینێ. هەموو ڕۆژێک لە ئاگاییدا کەسێک تیایدا نیشتەجێیە کە نایناسێ. بەر دەخوات، بەڵام دەستی لە جوانیەکانی درەخت بەربووە. لە کۆشکدایە، بەڵام پێی لە خۆشیەکانی پیاسە بەربووە. کۆتری هەیە و بێ پەنجەرەی دۆست. ترێی هەیە و شەرابی نییە. هاواری هەیە و نابێتە گۆرانی. بۆ نەدەکرا لیرە و جوانی لەسەر یەک چرپا بخەون؟ ئاخر ناشێت نان و زنجیر لەسەر یەک سفرە دانیشن. ئەوەی کەشتی هەبێت نابێتە خاوەنی با. جوانی ناتنووسێ گەر دزێوی بتخوێنێتەوە. ئەوەی دیواری هەبێت لەوانەیە لێ نەگەڕێ نەخۆشی بێتە ژوورەوە، بەڵام مردنی بەستاوەتەوە. دەشێ شووراکان ڕێگە لە وەڵام بگرن، بەڵام پرسیاریان پێ زیندانی ناکرێ. هێڵی تەمەن لە دەستەکانیدا نابینرێ. ناولەپی وەک پێستی سکی بۆقێکی پیر، ساف و جیڕە. زەعیم زیندوویەکی دیاری مردنێکی نادیارە.